تالاچەکانیش نەکەین چونکە لە ماوەی ڕابوورداوە ئێمە وەکو بەرەنگاریبوونەوەی توندوتیژی تەنها کارمان لێکۆڵینەوە نەبووە لە کەیسەکانی توندوتیژی بەڵکو کارمان هەم بەدواداچوون بە بۆ هەندێک کەیسیکە لە بەدەر لە یاسایی خێزانیە هەم وشیارکردنەوەی کۆمەلگایە لە ڕێی کۆڕ و سیمینار و وەرکشۆپەوە. دیارە ژمارەی کەیسەکانی کە لە ساڵی 2030 لە سنووری نووسینگەکەمان بە هۆبەی لێکۆڵینەوەی تەختەقیشەوەکە داخی کراوە 201 حالەتی توندوتی ژیمان هەبووە. لەم 201 حالەتە 137 کەیسیان کەیسەکان داخراوە حەسم بووە. 29 کەیسمان هەیە هەواڵی دادگای تایبەت کراوە. 35 کەیسیشمان هەیە لە ساڵی 2030 کە کەیسەکان لە لێکۆڵینەوە بەردەوامە. لە کۆی ئەو 201 کەیسە 212 فەرمانی دەستگیرکردنمان هەبووە لە سنوورەکە. لەو 212 فەرمانی دەستگیرکردنە توانیومانە بە قودرەت و تاقەتی خۆمان 170 کەس دەستگیر بکەین کە فەرمانی گرتنیان هەبووە. 42 کەسمان نەمانتوانیوە دەستگیریان بکەین بەهۆی ئەوەی لە دانیشتووی سنووری دەرەوەی قەزای کوێن لە سنوورەکان کێکە لە دەسەڵاتی ئێمەدانیا. ئەوە لە ڕووی کەیسەکان. لە ڕووی جۆرەکانی توندوتیژی دیارە خۆتان دەزانن جۆرەکانی توندوتیژی جیاوازە. لە کۆی ئەو 201 حالەتە یەک حالەتی سووتانی قەزا و قەدەرمان هەبووە، 4 حالەتی خۆسووتانمان هەبووە، 3 حالەتی کوشتنمان هەبووە، خۆکوشتنمان نەبووە لە سنوورەکە، 194 کێشەی خێزانی هەبووە بە خراپ بەکارهێنانی ئامێرە پەیوەندیەکان و بە کێشە کۆمەڵایەتی و خێزانیەکان. لەگەر دوو حالەتی دەستدرێژی سێکسیشمان هەبووە. وەک ڕوونکردنەوە یەک لەسەر ئەوەی کە ئەو سێ حالەتی کوشتنی ژنان دیارە لە چەند ساڵی ڕابردوو بە درێژایی 6-7 ساڵی ڕابردوو هیچ حالەتێکی کوشتنی ژنان لە سنووری قەزای کۆیە لە ناو سنوورەکە تۆمار نەکراوە. ئەوانەی کە کوژراون لە دەرەوەی قەزای کۆیە هێنراون. وەک ئەوەی کە ئەم ساڵیش یەک حالەت لە نزیک دەوروبەری کۆیە بە دەنا دوو حالەتەکەی دەرەوەی کۆیە بۆ تەرمەکانیان لەو سنوورە دۆزراوەتەوە. لە ڕووی ئەوەک پێشتر باسم ئاماژەم پێکرد لە لایەنە وشیارەکەیەوە لە ساڵی 2030 توانیومانە 28 سیمینەر ئەنجام بدەین و بەشداری 12 خولو وەرکشۆپمان کردووە و 500 دانە پرۆشۆر لە یاسای توندوتیژی خێزانی و یاسای خراپ بەکارهێنانی ئامێرە پەیوەندیەکانمان بڵاو کردێتەوە بە ناو چین و توێژەکانە. و لە دوایین چالاکیمان کە بە بڕیاری بەڕێزدادوەری لێکۆڵینەوەی کۆیە ئێمە لە ساڵی ڕابردوو توانیمان لیژنەی ئاشتەوایی دابمەزرێنین لە نووسینگەکەمان کە لیژنەی ئاشتەوایی خۆشبەختانە لە 2017 لە ناوەڕاستی ساڵی 2017 دەست بەکار و بەڵام وەک ئامارێک لە 2018 دیارە 23 دانیشتنی کردو ئەو لیژنە ئاشتەواییە 80 کەیسی بینیوە. لەو 80 کەیسیە توانیمانە 32 کەیسیان ئاش بکەینەوە بگەڕێنەوە ناو خێزانەکان، 48 کەیسیشیان کەوا نەمانتوانیوە حەسمی بکەین و دواتر هەواڵەی دادگەکراوە. دیارە ئەو لیژنەی ئاشتەوایە